زاهیر حسینی لوراتی سویدەوە وەک هونەرمەندێکی شێوەکار دەنگی خۆمەخۆم باڵدەنگی هەموو ئەو دەنگانەی کە لە خەبات و تێکۆشاندان بۆ ڕزگارکردنی بەڕێزکردبووند و هەموو زیندانیانی سیاسی کە ئێستا بەناحەق لە ناو زیندانەکانی جمهوری نائیسلامی ئێراندان. بەڕێزان هەموومان باش دەزانین کە جمهوری نائیسلامی ئێران هەر لە سەرەتای هاتنە سەرکاریەوە بە زمانێکی شەڕەنگێز و دوژمنکارانەوە لە چاوی لە ملەتەکەمان کردووە و هەموو ڕۆژێک بەردەوامە لە گوشت و گوشتارمان بە هەڵواسینی گەنجەکانمان بە برسیکردنی ملەتەکەمان. بەڕێزان ئێمە نابێت بوەستین، ئێمە نابێت لە خەبات و لە تێکۆشان بەردەوام نەبین. ئەمە پاڵدەنگی هەموو ئەو دەنگانەی کە بۆ ئازادکردنی بەڕێزکردبووند خەبات دەکەن و تێدەکۆشن. ماندوونەبووین بەو کەسانە دەڵێن، بەو کەسولانانە دەڵێن کە لە هەوڵ و کۆششدان بۆ ئازادکردنی بەڕێزکردبووند و خەبات دەکەن بۆ هاتنەتی ئاواتەکانمان، بۆ هاتنەتی مافەکانمان لەو بەشەی کوردستان. سڵاو و ماندوونەبوونتان لێبێت.